باشه ئەگەر من کەسێک بدۆزمەوە موچە خۆر بێ هەتا وەکو دوای نیوەڕۆ ئەتوان ئەو پارە بدەن بە من بەخێرایی ئیشەکەی من جێبەجێ بێت تا نیوەڕۆ کاکە گیانەبێت تا سێدانە مانگ چاوەڕێ بکەی سێ مانگ بەڵێ جا خۆ باوکم سێ مانگ لەناو سەلاجابی یەک ساڵ ئەوێ بەفرەکەی بتوێتەوە و بیخینە قەبرێکەوە بینێژین